داری بەڕێز سەرکەوت شەمسەدین کە لە ڕێگەی سکایپ لە شاری سلێمانیەوە بەسوپاسەوە وەکو پەرلەمانتاری عێراق لەگەڵمان دەبێت. کاک سەرکەوت، ئەم کاتەت باش. یەکەم پرسیارم بابە و پرسیارە دەست پێ بکەم. ئەم سەردانە یاخود ئەم سەردانە دیبلۆماسیانی کە هەیە لە عێراق و لە عێراقەوە بە وڵاتان، تو خوێندنەوەی ئێوە چیە وەکو پەرلەمانتارێکی پەرلەمانی عێراق؟ بله، زۆر سپاس بۆ ئێوە، سپاس بینەکانی ئاریان تی ڤی. عێراق لە دوای دەستبەکاربوونی مستەفا قاسمی ڕوبەڕووی کۆمەڵێک ئالانگاری قورس بوو بووە لە ئاستی ناوخۆ ئاستی دەرەکی. یەک لەوانە پێشنیارکردنی سەروەری خاکەکەی بوو کە بەهۆی ناکارایی عەبدولمەهدی و لاوازبوونی خەبەتەکەی عەبدولمەهدی لەدای خۆپیشاندانەکانەوە ئەو دەستبەرداران لە عێراقا زیادی کردبوو و عێراق بەرەو مەترسی دابەشبوونی زیاتر و شاری ناوخۆوە ڕۆشت. بەڵام لەدوای دەستبەکاربوونی قاسمی و فرسەتێک هەیە، دەرفەتێک هەیە کە عێراق بتوانێت بەرگری لە سەروەری خۆی بکات و ڕێگری لە دەستبەرداریەکانی دەرەکیەکە بکات. هەوڵێکی دیبلۆماسی چڕ لە ناو خۆی عێراقەوە دەستی پێکردووە. دیارە بایەخدانێکی زۆری کۆمەڵگەی نێودەوڵەتی بە تایبەتی فەرەنسا و ئەمریکا هەیە بۆ حکومەتی تازەی عێراق، هەتا وەکو بتوانێت خۆی کاروباری خۆی بەڕێوە بە لایەنی ئەمریکی. گرفتی لەگەڵ دەستبەرداریەکانی ئێرانا هەیە، لایەنی فەرەنسی و ئەوروپیەکان گرفتیان لەگەڵ هەژمون و دەستبەرداریەکانی تورکیا هەیە کە هەردووکیان بۆ عێراق گرنگن کە ڕێگە لە دەستبەرداری هەم ئێرانی هەم تورکی بگرێت. بە تایبەتی تورکی کە چەندین بنکەی سەربازیشی بە هاوبەشی و هاوکاری دیارە پارتی دیموکراتیک کوردستان لە هەرێمی کوردستان کردووەتەوە و ڕۆژانە بۆردوومانی خاڵە سنووریەکان و ناسە سنووریەکان و حتا هەندێک جار خوڵنەیی شارەکانە بۆردوومانەکە و کاری تیرۆر ئەنجامەدا کە ئەمانە هەموو ڕێگە پێدراو نیە. لە ئەنجامیەوە عێراق هەندێک هەوڵی دەست پێکردو هەم لە ئەمریکا هە لەگەڵ لایەنی ئەمریکی و هەم لەگەڵ ئەوروپا کە فشارەکان بۆ سەر تورکیا زیاد بکرێت و ڕێگری لەو پلانانەی دەوڵەتی تورکیا بدرێت بۆ سەر هاوڵاتیانی عێراقی بە هەرێمی کوردستانیشەوە. ئەمانە ئێمە پشتیوانیمان کردووە پێشتریش بەڕەسمی لەگەڵ دکتۆر غالب و هاوڕێیانی ترە داوامان لە کازمی و لە حکومەتەکەی کردووە کە دابێ هەڵوێست بن ئاسی ئەو دەستێژانەی کە تورکیا یەکاتە سەر هەرێمی کوردستان و محاسەبەی ئەو بەرپرس و حیزبارەش بکات کە هاوکاری تورکیاکرد. ئەوەی کە بێتەر باسی سەردانەکەی مستەفا کازمیت کرد بۆ ئەمریکا، تێڕوانینی ئەمریکا چییە بۆ دۆخی عێراق بە تایبەتی بۆ هێرش و بردمانەکانی کە لەسەر خاکی عێراق بەڕێوات چێت لەلایەک تورکیاوە لەلایەکی دیکەشەوە تۆپبارانە ناوبەناوەکانی ئێران؟ ئەوەی ئێمە ئاگادار بووین لە کۆبوونەوەکانی قاسمی لە ئەمریکا باسی هێرش و هەڕەشەکانی تورکیای کردووە، هەم بەکارهێنانی فشاری لایەنی ئەمنی، هەم بەکارهێنانی بەشێک لە خاکی هەرێمی کوردستان لەلایەن تورکیاوە. لایەنی ئەمریکی بەڵێن ئەویان بە کازمی یاوە کە پشتیوانی بکەن لە فشارکردنی دیبلۆماسی لە تورکیا لە ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتی بە مەرجی عێراق هاوکار بێت لە دەستبڕینی دەستێوەردانی ئێرانی و ملیشیا ئێرانیەکان لە هەراسانکردن و هێرشکردن لەسەر قافڵەی شاندە بیانیەکان و هێزە چەکدانە بیانیەکانی کە لە عێراقا هەن بە وڵاتی حکوومەتی عێراقی هەن. واتە هەردوو لایەنەکە، لایەنی ئەمریکی بە پێچەوانەی لایەنی ئەوروپی، پێویستی بەوەیە کە لەگەڵ کۆنترۆڵ بەسنوردارکردنی تورکیا لایەنی ئێرانیش کۆنترۆڵ بکرێت کە ئێمە پشتگیریەکەن و هەنگاوێکی ئیجابییە، چونکە عێراق پێویستی بەوەیە کە خۆی بتوانێت بەرگری لە سنووریەکانی خۆی بکات. بەڵام لە دۆخی ئێستایە بەبێ هاوکاریکردنی ئەمریکا و کۆمەڵگەی نێودەوڵەتی و ئەوروپا ئەوە بەسەر نابێت. یەکێک لە ئامانجی سەردانەکەی ئەمڕۆی ماکرۆنیش ئامادەکاریەکە بۆی عێراق بتوانێت بگەڕێنێتەوە بۆ کۆمەڵگەی نێودەوڵەتی و یەکێک لە وڵاتانەی کە ئەگەری هەیە بتوانێت ببێتە ئەندام یا لە ناتۆ یا لە هەندێک ڕێکەوتناتی نێودەوڵەتی لە ڕووی سەربازیەوە ئامادەکاری بۆ بکرێت، پشتگیری لێ بکرێت وەکو هێزێکی بابڵێن موحاید بێلایەن لە بەینی ئێران و ئەمریکایە لەم ناوچەیە هەوڵی خۆی بگێڕێ و نەبێتە وڵاتان تا چەندێک بۆ نمونە هەوڵیان داوەکە ئامادەن هاوکاری عێراق بکەن، چی لە گروپە چەکدارەکان، چی لە هەڵبژاردنی پێشوەختە، هەروەها هێرش و داگیرکاریەکان هەندیسانە لایەکی دیکەوە، وڵاتان ئامادەگەییان دەربڕیوە کە هاوکاری عێراق بکەن؟ بەڵێ، دوو ئەجەندای جیاواز هەیە. ئەجەندای ئەمریکی بریتیە لە بربڕکردن و کاریگەرکردنی لایەنە شیعەکانی سەر بە بابڵێن هێزە چەکدارە شیعەکانی سەر بە ئێران و گروپە چەکدارەکانی سەر بە ئێران و کاریگەری کەمکردنی کاریگەری ئێران لە مؤسساتی عراقی. ئەمە مەرجی لایەنی ئەمریکیە بۆ پشتگیریکردنی حکومەتی تازی عراقی و نزیکەی 15 ملیۆن دۆلاریشی دابین کردووە بۆ ڕاهێنان پێکردن و پێشخستنی توانەکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان لە عێراقا بۆ هەڵبژاردنی پێشوەخت. لایەنی ئەوروپی زیاتر مەبەستیانە عێراق ڕۆڵێکی هەبێت لەوەی کە ڕۆڵ ببینێت لە سنووردارکردنی تورکیا.
لو پلهایشنی لە ناوچەکە ئەی بینێ چونکە ئەوروپیەکانیشی هەراسان کردووە وەدیارە ئەوان بەرژەوەتی خوانیان هەیە لە وابەتەیە بەڵام عێراقیش بەرژەوەتی دوا هەیە کە ڕێگری بکە لە ئەوەی کە لەلایەن تورکیا و ئێرانەوە بەردەوام هەراسان بکرێ و بەردەوام استقلالی خاکی عێراق بکرێ بۆ هێرشکردنە سەر ئەو گروپە نایارانەی کە لە تورکیا و ئێرانە کێشەی سیاسییان هەیە کە پەیوەندی بە وڵاتەکان خۆیان هەیە ئەوە هەنگاوێکی ئیجابییە و بەڵام ئەکەوێتە سەر ئەوەی حکومەتی تازی عێراقی چەند ئەتوانێ ئەو باڵانسە ڕابگرێ لە بینی وڵاتانی ئەوروپا و لە بینی وڵاتانی دراوسێ هەم ئێران هەم لایەنی تورکی ئێمە تەمان ناخوازین عێراق بکەوێتە شەڕەوە نە لەگەڵ ئێران و نە لەگەڵ تورکیا بەڵام ناشمانەوێ عێراق بێدەنگ بێت لە ئاستی پێشلکاری ئەم دوو وڵاتە بەرامبەر بە هاوڵاتیانی عێراق چ لە دەستێوەردانی ڕاستەوخۆ چ لە بۆ بردوومانکردن ئەمە موقیتێکە کە حکومەتی ئێستای عێراقیش تەبەنیەکە کەواتە لەم نێوەندەدا ڕۆڵی هەرێمی کوردستان تا چەندێک کاریگەری قورسای هەرێمی کوردستان دیارە لە کاتێکدا کە بەشی هەرە زۆری هێرشەکان لەسەر خاکی هەرێمی کوردستان بەڕێوە چێت وەلامان کاتیشدا بنکە و بارگای سەربازی وڵاتان لە ناو خاکی هەرێمە هەیە ئایا وڵاتان وەکو هەرێمێک مامەڵە بەبڵێن لەگەڵ خاکی هەرێمی کوردستان ناکەن لەگەڵ حکومەت و دامەزراو فەرمیەکانی هەرێمی کوردستان ناکەن بەتایبەتیش سەردانەکەی ئەمڕۆی ماکرۆن کە بەخۆی ئەمە لەگدانە و دیارە پرسیاری تایبەتیش لەبارەیەوە بێت بەڵێ ڕاستیەکەی هەرێمی کوردستان بەشێکە لە عێراق هەر بینینێکی تری هەرێمی کوردستان لە دەرەوەی عێراق ئەوە خەیاڵخۆشیە یا ئەوێ تەسلیمە تەهران بکرێ یا تەسلیم بە ئەنقەرە بکرێ لە کاتێک کاتۆ لە عێراق ئێترافاتی دەستوریت هەیە هیچ شەرمێک لەوە نیە کە ئێمە هەماهەنگی تەواومان لەگەڵ حکومەتی ئیتیحادیە هەبێ لە بنێوەی کرێکلێدان لەگەڵ وڵاتانی تری تاوسیە بکەین ئەوەی کە گرفتی دروست کردو هەرێمی کوردستان ئەتوانێت ڕۆڵی سەرەکی ببینێ دەنگی ئێمە ناو پەرلەمانی عێراق کاریگەرە لە ناو لەسەرۆکاتی کۆمار لە ئەنجومەنی وەزیران وەزیرە کوردەکان ئەکرێ ڕۆڵی سەرەکی ببین بەڵام دراسیا پارتی دیموکراتیک کوردستان یکی که دو هزاره که رگر الوی که موقعیت یکی حاسم برانبر وطن دراسه به تایبتیش برانبر ترکیه بنده بولونه خالص ابراهیم خلیل در جردستی اوایا عواده ایتیانیه پیرول رن نایکانی حکومت اتحادی بکا و عواده ایتیانیه که اگر سپا پیویسی با سپا عراق پیویسی با هاوکاری با لسس نورکان رگب دا او لسس نورکان رگل لحات جمهوری جیش ترکی بکنن و رگل نایا سپا عراقی فشار بکا مدرکنی بکا ترکیه کان هێزە تورکیەکان لە خاکی هەرێمی کوردستانە بۆیە ئەو بەرژەوەندی حیزبی خۆی پێش بەرژەوەندیەکانی هەرێمی کوردستانی عێراقیشە خاکەکە ئەمە خیانەتە پێ دەستوری عێراقی بەڵام بەهۆی خراپی دۆخی عێراقەوە ئەو بابەتە هێشتا نەکەوتێتە بەرپاس بۆیە هەرێمی کوردستان کە پارتی سەرکردایەتیەکان لە ئێستایە وەکو حکومەتەکەی حکومەتی هەرێم دەورێکی سلبی ئەبینێ لە کاتێکا ئەتوانین دەورێکی ئیجابی ببینێ و لە قازانجی ئێمە نیە لە ڕاستی هاوڵاتیانی هەرێمی کوردستان زەرەری گەورەیەکەن لە هێرش و پلامارەکانی ئێران و تورکیا بەڵام بەرژەوەندی حیزبی هم یکیتی هم پارتی و آکا که آوان بیده هی لب کن هنوز جار ریگر بر لحنگا و کانی عراق بران بر او دوماتا و تای باتیش دو کن برای هر سبارت با سردانکی ماکرون و باسی او پیوندیت کرد که نیوان پارتی دیموکراتی کردستان و ترکیه دا آیا از سردانی نکردنی ماکرون بو هولیت پیوندی بم پیوندی نیوان پارتی و ترکیه و یا خود دیوه که دیکه که پیوندی با رفراندوم و بابلای قناقی هرمی کردستان و یا چند سالی رابردو اپیتی پر ریوا خۆی لە ماوەی ڕابردوو هەرێمی کوردستان بە تایبەتی یەکلاییش پارتی و بە شاگردایەتی حیزبەکانی تر یا با بڵێن ئیستیقلالی بایەقدانە دیبلۆماسیەکانیان کردبوو بۆ سەیدا کرد بکە ئەو وڵاتانە ئیحتیمالی ئێعتراف بە هەرێمی کوردستان بکەن ئەگەر کوردستان سەر بە خۆی ڕابگەیەنێ کە ئەمە خوێندنەوەیەکی هەڵە بوو مەترسیدار و ترسناک بوو بۆیە بەشێک لە وڵاتان حەزەر دەوەکەن کە لە ئاستی سەرۆکایەتی وڵاتەکە ڕاستەوخۆ لەگەڵ هەرێمی کوردستانە پەیوەندی بکەن و سەردانی دیبلۆماسی بۆ هەولێر ئەنجام بدەن اتاو کوئی دنیا بر که هرمی کوردستان او کوفی به شکل عراق بینه و همه آنجا به لگن لعنت عراقیه و حکومت عراقیش دمای پیشتر شویگل نرفتی ها بود لوی که رزی سیاده عراقی نگیره و به مولت یعنی حکومت عراقی تاسیس به ایام بغداد پای تختی ها بود عراق کرد به نه بصره به نه نجف به نه کربلا به نه اولیر به که اما خراب نیست چون عراق اینا بر پرس دالاترین بر پرسی عراق که سرکوماره کرده و وزیر خارجه هر کرده و سر بم حزب آنها شد راسته سر بم حزب کورانه کانی هلمی کورسان جدلا چشل بکیتیا اگر لیم ال عراق بغداد بی خوام مزاین و هولر جر بی خوام مزاین بلام بوی حزلی که لعنت کمال جن و دولتیو سرکی ولاتان و یا او بیا خی بیا پیشتر دیگه نبه هولر استقلال کرا و بو بکهنان بابتی تفسیری حالی بو کرا و رنگ تاثیراتی اوش که ترکیه لروی امنی و استخباراتی و لهرمی کورسان رولتی سرکیتری هه اوش حزلی که لعنت بر پرسانی برای ولاتانی درو
بله هر سبارت به او همان گیانی هیل نیوان پارتی دیموکراتی کردستان و ترکیه که وقت بررز باست کرد لسر ما او پرسیاره اکم که آیا لیان عراق یکان و ولاتان چی خوین نوی کانه بتایبتی لیان عراق یکان لپرلمانی عراق او پی که بررستان اندام پرلمانی عراقن الراسيت بارتي كشيء كي أو كشيء كي تبع مبلغنا قبل بارتي لبرو بارتي حزب حكومران على هرمي كل سنة وقران ويكتيش بولا شاقد وقولا كي خط متك بارتي ويا أما موقفة بارتي تواجه تبيك أما موقفة كي كرديانة يعني موقفة خط متك هرم لبغداد لا بغداد شو هيك هولك يا سياستك يا توجهك نية بو ليدان لبرجوات يعني هرمي كل سنة قلام ديكران لم موقفاني بارتي کرگه به یک جنگی سپای عراقی ندره و در این کلیب زایی لحره دی کردستان حبه برام ترکیه بخوی تراتی هم که ایمان ریزی دولتی ترکیه اگرین لچورچه اولاتقی خویا ریزی برچوردکان اگرین لچورچه اولاتقی خویا و با او همو رکوتن کارکرنگ لحره دی کردستان برچوردکانی پیویسه کل برچاو بگیره این ترکیه و رو کچون برچوردکانی عراقه بر ترکیه در برچاو بگیره بلام امریکا حزب بیت خوی به بیر رزق تن دستور عراقی ول سیاده عراقی رکوتن که ام پی دستور عراقی ام خیانته لچوار چوی مؤامره خیانته تو ان لیک دتو بلام لانی عراقی لبر یسا لاوازه و نه نه په ور دکان لغه هدی کول سان تک چت د استاب د جن نو بته کړو بلام روش یو شی کو بده گیاش بل هر سبارت به پیمان دکان نیوان عراق و حرم کردستان ور و ام هم انګانی کله نیوان پارتی ترکیه آیا لروی دستوریه و تا چند یک پارلمان یا کو پارلمانتاران هاوتان دا ول پارلمانی عراق ل دادگاه فدرالی ام بابت و کو بشه که خود بحث کرد که بشه که خیانت نشتی معنی برانبر خاکی عراق و پی یاسای عراقی که بابلین درچوا و پی نترین او رجنوسی که هي خود او یاسای هي ام بشه که خیانت نشتی معنی که حزب لانک سیاسی که دولت ل دولتان بین دسر خاکی اولاتی کتی دایا به پیاسا به خیانت اجمار کری و ترانند رگری لیکری که بجاری حل بجارد نکنیش بکد تا چنگ لپرلمانی عراق لدان گای فدرالی ام هولانه هیا اوکو پرلمانتاران لعن عراقی کن با اوی ام بابتل چارچوی یاسا لگل حریم کردستان و لگل پارتی دیموکراتی کردستان هیگ لعیب کری توا راست که لبروی امری واقع دوره بیده لیگ لعیب کنوی ام کیسانه ام بابتان به تنها یاسا و رشنوسی که قانونی یا قانون حبتنی حلی ناکه امری واقع لیستا پارتی به هاو مشیحی حزبکاتر حکومتی هره به دستویه بویا لیستا حکومت عراق خوش در دوخی که لاوازیه هنگاونان بو اوه رنگ بتوان ره حلایی که عده من دروس که بلا لکاتی خویی اوه لکاتی که اوه که بتوان ره جواجه بکنه بتوان ره کار بر عمدی بگیره تبر بلا اوه لو ناصر تو که بخیانتی که نشتمانی مؤامره کردنه لعراق چونکه هیچ رزامندی که عراقی نیه ولی هستی هلیدی کردستان جیز رزامندی که نیه هرچند هلیدی کردستان نتوانه بانگیش که سپای ولاتی که ترکا به بیر رکوتی نگر عراقا بلام و هفله نگروشی توانی به لحلیدی کردستان شای یاسایی نیه وجودی که یاسایی نیه طبعا ام قصیه با امریکا راسته ام قصیه با ایران راسته ام قصیه با هر ولاتی که تر راسته کرد سخاکی عراقا به بیر رکوتی نگر حکمت عراقی خیانته و لیاسا درچونه بلان امری واقع با ملیکی تره طبعا با معلومات اما تاثیراتی که زوری شیه لسروی که بشکل لان علاقه کن راضی نبند باوی که پشکی هرمی کردستان و کجاران پیشوتر به طبیتی موچه چهار سال بکره اوان باز دوا کن که حکومتی هرم تنها با موچه عراق با یه خوی ازانه لکاتکات دا اوان دی ترکیه روز بلاتان لبلاتان با پیمنده که نوان عراق و هرم چی آلن؟ لپیوندی نیوان عراق و هرم بردوامی لعنی امریکی و لعنی اروپیه کن اصلاش کنه تجربه برزانی باید کنو ببرده بو حندان یعنی بوی که اگر عراق ایوه لما عزق رزگاری به لدستی ملیشیاکانی سر به ایران و لدستی توبارانی ترکی رزگاری به و لبلانه امریکی و ایرانی رزگاری به پیویستا که ام هیزان ناقوی عراقا خویان یک بن و واز لشر طائفی بلا تحفیقانی هم بیرن تا او کوی کومنگین یا دوانتیش هم کاری هم که بتوانه پشتیوانی گلی عراق به و پشتیوانی کن دیاره بو خلقی عراق بو شخص کارنیه بلام ام سرکدانه و سرکدانی هر چه سرکدانی که عراق سرکدانی که عراق و به هرمی کردستانی شو فیک و همه هنگ بن لبری وی خبروی اکتر بنو بن لبری وی خریکی و بن هر یک آن ولایت و ولایت بن نتیجه اوتی نیم بکنی بن بله هر سبب دم پیوندیانه و پیوندی که نیوان عراق وارم بگرین که گذارم اوج بپرسم که لکات که هم سردانانه و باز دو اکرا که لبشگلم سردان دیپلماسیانی که عراق انجامی اد باس هرمی کردستان کریوا اما او پرسیار کلی او دست بیکم که آیا هنگاوی که یا خود آسوی که بر رکبتی نیوان عراق و هرمی کردستان عراق نیاز پاکی پشان ناوه لپرسی بوجه نیاز پاکی پشان ناوه و هنگاویشی بو ناوه لپرسی دیپلماسی کانا بانگیشتی و شاندی هرمی کردستانی کنوه بو برسترین کوبونه و که لعاستی علم بست بریتیه لسروکایتی
سەرۆکوەزیری عراق لەگەڵ سەرۆکی ئەمریکا کە ئەمە زۆر زۆر گرنگە پێشتر هەوڵ هەبوو یان باس دەوەکرا کە لاەن عراق و هەرێمی کوردستان فراوێز دەخرێت ئەم حکومەتە نیازی فراوێزخستنی هەرێمی کوردستان و کورد و پێکهاتەکانی تری نییە ئەم حکومەتە بە نیازیە وەکو عراقێکی یەکگرتو هاوبەش بەیەکەوە کار بکەن بەڵام ئەم بلەتجیڕاکردنەکان و کلکبازانی پارتی لەگەڵ وڵاتانی تری دراوسێ لەمپەرە لەپەرە لەبەردەم پێشکەوتنەکانی پەیوەندی دیوان هەرێمی کوردستان و عراق بەداخیشەوە گۆڕان و یەکێتی بنێتە کۆڵەکەی ئەم حکومەتەی مەسروور بەرزانی کە فاشلترین کابینەی حکومەتی هەرێمی کوردستان لە ئاستی دیبلۆماسی و لە ئاستی پەیوەندیەکانی عراق لە ئاستی دەوت لە ئاستی مووچە لە ئاستی شینگە و لە ئاستی ئەمن و ئیستیقلال لە هەموو لە ئاستی نوربەزاندنی تورکیا و وڵاتانی تر هەر ڕقەمی قیاسی شکاندووە لە شکسپارنیە بەڵام ئەم دونیازەی تر گۆڕانەیەکێتی بوونەتە کۆڵەکەی ڕایانگرتووە ئەگینا ئەتوانێت فشار بکرێ ئەو فرسەت و هاتنە پێشەوەی عراق لە قازان جیهاوڵاتیانی هەرێمی کوردستان ئەتوانێت بەکار بێنێ کەواتە لەم نێوەدا کە هەرێمی کوردستان کە باست لەوە کرد بەم ئاڵەنگاریانە تێپەڕە بە عێراق ڕووبەڕووی کۆمەڵێک ئاڵەنگاری سیاسی و سەربازی بووەتەوە ئەو هێرش و داگیرکاریانی کە بەڕستان باستان کە لەم چارچێوەیە چارەسەریەکان بۆ هەرێمی کوردستان و بۆ عێراق چییە چارەسەرەکان هەموو چارەسەری کاتی ئەبن هەتا ئەو کاتێک کە هەڵبژاردنی پێنجوەخت یان هەڵبژاردنێکی تر لە عێراق ئەکرێ و دیارە گرنگی شەبەسەروری شێزای هەڵبژاردنێکی پێنجوەخت لە هەرێمی کوردستان شا بکرێت چکم بە تەزویرێکی زۆرم حکومەتە دروست بووە تا ئەو کاتە هەموو چارەسەرەکان چارەسەری کاتی ئەبن لە بڕۆی حکومەتی ئێستا حکومەت خاوەنی پێگەیەکی پەرلەمانی بەهێز نییە ئەوەی یەکێکە لە گرفتەکانی و داواکاری خۆپیشاندەران ئەوەیە لە عێراق هەڵبژاردنێکی پێنجوەخت بکرێت تا ئەو کۆی باڵانسی هێز لە عێراق ڕاست بێتەوە نەک ئەو بەو تەزویرە زۆرە کە کۆمەڵی هێزی ساختەکار لە عێراق و لە هەرێمی کوردستان چوونە پەرلەمانەوە کە بەشی هەرە زۆریان و هێزانە نیوەی ئەو کورسیانەش قابلیان نییە کە هێناویانە ئەمە وای کردووە کە پرۆسەی سیاسی و چاکسازی لە عێراقا خاو بێ هەتا ئەو کاتە هەموو هەنگاوێک لە بینی هەرێمی کوردستان و عێراقا شتی کاتی ئەبن چارەسەری کاتی ئەبن چارەسەری ڕیشەیی نابن بەڵێ سەرکەوت شەمسەدین پەرلەمانتاری پەرلەمانی عێراق سپاس کە لەم بەشەی تەوەری ڕۆژدا لەگەڵمان بووی سپاس بێوەش